ئاژەبانی تان باش لە سنووری بەڕوبەرەتی پەروەردەی شارە زوور 52 قوتابخانەی بنەڕەتی هەیە. ئەمڕۆ دەرگاکانیان کردووەتەوە بۆ هۆڵەکانی خوێندن لە یەکێک لە قوتابخانەکانم. دیمەنەکان دەردەکەوێت کە مامۆستایان و قوتابیان هاتوونەتەوە ناوەندەکانی خوێندن و یەکەم ڕۆژی دەستپێکردنی خوێندنەوە. دوێنێش بەڕوبەرەتی پەروەردە ڕایگەیاند کە ئەمڕۆ دەست دەکرێت بە خوێندن و دەست دەکرێت بە دابەشکردنی کتێب بەسەر قوتابیان. مامۆسای ڕشم لەگەڵ دەبێت بەڕوبەری ئەم قوتابخانەیە. مامۆسا بانیتان باش، دەستپێکی خوێندن چۆنە لای ئێوە و چۆن ئەگەڕێنەوە بۆ ناوەندەکانی خوێندن؟ سەرەتا چییەکەن ئەمڕۆ چۆن ینی بڵێ پرۆسەکە ڕێکەکەن؟ سەرەتا بەخێر بێن. سەرچاومان عەزەتان کێشا. ئێمە قوتابخانەی دەرسی بەڕاستی لە دوێنێەوە لەسەر ڕاستباردەی بەڕێز بەڕێوەبەری نوێی پەروەردە سەرجەم قوتابخانەکان ئاگادار کراون کە بۆ دەستپێکردنەوەی دەوام. خۆتان نەزانن مامۆسا لەبارێکی قورسایە، بەڵام لەگەڵەوەش شانی داوەتە بەر ئەو بارە ناڕەحەتە. هیوادارین لە ئایندا حکومەتی هەرێمی کوردستان هەندێک لە داواکارەکانی مامۆسا مامۆسایان جێبەجێ بکا و بتوانێت مامۆسا بە دەروونێکی ئارامەوە بێتەوە ناوەندەکانی خوێندن. ئێمە ئەمڕۆ سەرەتامانە هەردوو دوامەکەمان بانگێش کردوەوە بۆ قوتابخانە. سەرەتا ئەمڕۆ کتێب تەوزیعەکەین بەسەر قوتابیانە و داوامەکانیان بۆ جیاکەینەوە. وەڕژەیەکی باش لە مامۆسا هاتوتەوە، قوتابیانیش هاتوونەتەوە، بەڵام هەندێک ساردیان پێوە دیارە. لێرەوە داواکارین لە دایکان و باوکان و لە سەرجەم مامۆسایان حزوریانە بێت لە قوتابخانە بۆ ئەوی بتوانین ئەمساڵی خوێندن بەسەر کەوتووی بە ڕێکوپێکی تێپەڕێنین. ڕاستە بارە مامۆسایان وەکو پێشترتم نالەبارە، بەڵام ئەو ئەرکە قورسە هەمیشە مامۆسا ئەرکی قورسی لەسەرشان بووە. هیوادارین ئەمساڵیش ئەو ئەرکە قورسە لەسەرشان بگرێ و بتوانێ ئەمساڵی خوێندن تێپەڕێنێ. ئینشەڵا لە ئایندەی نزیکە حکومەتی هەرێمی کوردستان بکەوێتەوە سەر جێبەجێکردنی داواکارەکانی مامۆسا و بۆ ئەوەی پرۆسی پەروەردە. خۆتان نەزانن یەکێکە لە پرۆسە حەساسەکان لە هەر وڵاتێکە. هەر وڵاتێک بناغی پێشکەوتنی هەر وڵاتێک و هەر نەتەوەیەک و هەر میلەتێک خوێندنە، پێگەیاندنی نەوەکانی دواڕۆژ لە خوێندنە. هیوادارین بتوانین بە هەمووانەوە ئەمساڵی خوێندن سوودێک بگەین بە قوتابیان و قوتابیانمان بەسەر بەرزانە ئەمساڵی خوێندن تێپەڕێن. ماوەنی ئاگادار بیانی ئەمڕۆ سەرجەم قوتابخانەکان و 52 قوتابخانێ هەیە، دەوامەکەن ئاسایوەکویەوە بە تاکی دەوێسە من هاتم لە ماڵەوە هاتم بۆ ئێرە خوێندکاران و قوتابیانەوە بینی بۆ قوتاب بۆ ناوەندەکانی خوێندن. ڕۆشنەوە دەرگای مەکتەبەکان کراوەتەوە، ئەرۆکو ئەو مەکتەبە ئێمەکە ئیبینن. مەکتەبەکانی کەشوە هەمان شێوە ئاگاداریان پێدراوە و کراونەتەوە و ناوەندەکانی خوێندن کراوەتەوە. هیوادارین گڕووتینێکی زیاتری پێ بدرێت بۆ ئەوەی بتوانرێت وەکو ساڵانی پێشوو هیچ نەبێ وەکو ساڵانی پێشوو ئەمساڵی خوێندنیش بەسەر بەرزانە تێپەڕێنی. سپاس مامەسایشکە لەگەڵ مابووی هاژە. ئەمێ هەنێک لە دیمەنەکان گوازمەوە بەشێک لە قوتابیان بەتابەتی ئەو قوتابیانی کە یەکەم ساڵی خوێندنیانە زۆر بە دڵخۆشیەوە هاتوون بۆ قوتابخانە و ینی لە ڕوخسانیان دەرەکەوێ کە دڵخۆشن کە ئەمڕۆ هاتوونەتەوە بۆ خوێندن و بۆ ناوەندەکانی خوێندن، دەستپێکردنەوەی پرۆسەی خوێندن لە سنووری پارێزگای سلێمانی کە ماوەیەکە بەهۆی بایکۆتی مامۆسایانی ناڕازیەوە ڕاگیرا بوو، بەڵام وەک بەشێکی زۆر لە قوتابخانەکانی ناوەندی سلێمانی ئەمڕۆش لە قەزای شارە زوور دەستپێکردنەوەی خوێندن و دەستپێکی پرۆسەی خوێندن دەستی پێکردووە و مامۆسایان و قوتابیان هاتوونەتەوە بۆ ناوەندەکانی خوێندن. ئەگەرچی مامۆسایان ئەڵێن سەرباری ئەو دۆخە ناخۆشەی کە مامۆسایانی تایە، بەڵام ئەوان ئەو ئەرکیان گرتووەتە ئەستۆ بۆ ئەوەی ینی داهاتووی ئەم قوتابیانە نەکەوێتە مەترسی و ئەمساڵ توان پرۆسەی خوێندن بە سەرکەوتووی بەڕێ بکەن. ئارەم بەختیار، پەیامنێرمان لە شارە زوورۆ لەگەڵ مامۆسا. سوپاس بۆ تۆ ئارەم.